سلاورز و خوشویستی لە بینەدانی بەڕێزی کەناری ڕەسەن و بەرنامەی دەروونزانی زۆر خۆشحاڵین ئەو جارەش پێتان گەیشتنەوە لە بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێی بەرنامەی دەروونزانی لە دەروونزانیدا هەر جارێک تەوەرێک دەستنیشان دەکەین لە ڕوانگەی دەرونی و لە ڕوانگەی سایکۆلۆجییەوە قسەی لەسەر دەکەین و شرۆڤەی لەسەر دەکەین بە میوانداری هەمیشەیی دەروونناس مامۆستا یوسف عوسمان حەمەد. ئەو بەرنامانەی کامە دەستنیشان دەکەین یاخود باوڵین ئەو تەوارانەی کە دەستنیشان دەکەین هەمیشە هەوڵ دەدەین هەڵقوڵاوی ناو کۆمەڵان بێتن و بینەران بێتن کە زۆردار هەیە. دوای ئەوەی کە ئەو بەرنامەیە تۆمار دەکرێت و پێشکەش دەکرێتن بینەرانمان تەوەرەکانمان پێ دەڵێن پێیان خۆش لەسەر تەوەرێک لە تەوەرەکان دەستنیشان بکەین. ئەمەش بە پرس و ڕاوێژ لەگەر بەڕێز مامۆسا یوسف گفتوگۆ دەکەین لەوەی کە تەوەرێک دەستنیشان بکەین. دیارە ئەو بابەتی کە ئەمە ئەوزارە دەستنیشانمان کردیە لەسەر ئەوەیە کە زۆر بە زۆری بینەرانمان لە ڕێگەی سۆشال میدیاوە یان لە ڕێگەی پیجی کەناڵی ڕەسەن و لە ڕێگەی پەیوەندی تەلەفۆنی یان ڕووبەڕووبوونەوە ئاماژایەوەکر زیاتر باز لە ڕێگلێبوونەوە بکەین ناو کۆمەڵگاکە. بەداخەوە ئێستا هەست دەکەین بابەتێکی گرنگ کە بووتە دیاردێکی ناشرین بابەتی ڕقلێبوونەوەیکە هەست دەکەین ئینسانەکان ڕقیان لەیەکە ئەوەندەی خۆشەویستی کاڵ بۆتەوە بەڵام وەک لە هاتووەکە ڕق زاڵبێ بەسەر خۆشەویستی و لێبوردەوی. پێمان خۆش بۆ ئەوجارە لە ڕوانگەی سایکۆلۆژییەوە سایکۆلۆژیای ڕقلێبوونەوە کاتەوەری ئەمجارەمانە گفتوگۆ بکەین و قسە لەسەر ئەو بابەتە بکەین بە میوانداری مامۆسا یوسف. مامۆسا جان زۆر بەخێربێی زۆر خۆشحاڵ بووین. زۆر سپاسانەکەم دەستان خۆش بێت. سپاس بۆ برادەرانی کە لەگەڵمانە و زۆر سپاس بۆ تۆ. زۆر سپاس وەکو دەست پێ ئامەژم پێکرد کە ئەوزارە دیارە بینەران پێیان باش بکە بابەتێکی گرنگی سەردەم کۆمەڵگای هەست پێ دەکەین ئیش ڕقلێبوونەوەیکە بەداخەوە ڕقلێبوونەوە بووتە بابەتێک کە زۆر بە زۆری مرۆڤەکان بە تابلۆیەکی ڕەش یەکتر دەبینن بە تابلۆیەکی ڕەش ئاماژە بە یەک دەکەن لە بڕێەوەی کە ئەمە لێبوردن و خۆشەویستیمان هەبێتن. سایکۆلۆژیای ڕقلێبوونەوەی ئینسانەکان لەبەرچە ڕقلێبوونەوە سەرەتا کە باسی ڕقلێبوونەوە دەکەین ڕقلێبوونەوە هەڵچوونێکی سلبی ناوەوەی ئینسانە. بێگومان لە دەرەنجامی کۆمەڵی فشار دێت کە لەسەر ئینسانە دەکرێت کە ڕقی لە کۆمەڵەشت دەبێتەوە. لە ڕووی زانستیەوە ڕق یادوەریەکی ناخۆشی ینی ئازار بەخشە لەو کەسەدا. ئەو ڕقلێبوونەوە دوو دیوی هەیە. دیوێکەوەیە کە ڕق لە خۆت دەبێتەوە و دیوەکەی تر کە ڕق لە خەڵک دەبێتەوە. ڕقلێبوونەوە دوو دیوی هەیە. دیوێکەوەیە کە زۆرزارێ ئازار بە خۆت دەگەینی و زۆر زارشی ئازار بە کەسی بەرامەرەوە دەگەێنێت. لە ڕووی دینیەوە ڕقلێبوونەوە لە دەرەنجامی حەسادەت و دەرەنجامی کۆمەڵێ چاوچنۆکی وشتی ترەوە دێت. لە ڕووی کۆمەڵایەتیەوە ڕقلێبوونەوە دەرەنجامی هەڵوەشانەوەی پەیوەندی کۆمەڵایەتیەکانەوە دێتەوە. دەرەنجامی تێنەگەیشتن لە پێکاتەی کۆمەڵایەتیەوە دێت و لە دەرەنجامی کۆمەڵێک دروستبوونی چینایەتی دێت. هەرچەند پەیوەندی کۆمەڵایەتی لاواز بێت ڕق ئەستورتر دەبێت. و هەندێکی تریان بەوە ناوبانجیان دانەوە کە ڕقلێبوونەوە تۆڵەسەندنەوەیە لە کەسێکە خراپێک بەرامبەر کەسێکی تر دەکات. بەپێی مێژوو سایکۆلۆجیای ڕقلێبوونەوە بەرهەمێکی فاشیزمانەی نازیزمانەیە کە بابڵێن ڕۆشنبیری ڕقلێبوونەوەیان دروست کرد کە هەموو ئەو کەسانێک کە خۆیان پێ کەسێکی باڵایە و کەسێکی گەورە و خانەدانە ئەبێ ڕقیان لەو کەسانە بێتەوە بێزیان لەو کەسانە بێتەوە کە لە خواری خۆیان کار دەکەن بەتایبەتی چینی ئاغا و چینی دەوڵەمەند و ئەوانە ڕقیان لە چینی هەژار و کرێکار و جوتیار و ئەو شتانە دەبوویەوە وەکو ڕقلێبوونەوەیەکەوە. ڕقلێبوونەوە ئەوەیە کە تۆ کەسی بەرامبەر بە مرۆڤ دانانەی کە شایستەی تۆ بێت بە شایستەی خۆی دانانەی بۆی ئەو وەکو پێناسەیەکە ڕقیش ئەگەر بەپێی مێژووی مرۆڤایەتی بێت لە سەردەمی هابیل و قابیلەوە دروست بوو کە ڕقیان لێکتر بۆ دوای یەک یەکی دەکوژێت چونکە بەرهەمی ڕقلێبوونەوە کوشتن و لە ناوبردن و فەوتاندنی کەسی بەرامبەرەوە زیانگاندنە بە کەسانی بەرامبەر. هەندێک بۆچوونی ئازادی بیرووڕا هەیە کە باسی پێکەوە ژیان و لێبوردەی
دەکەن ئەلێن لە ڕقلێبوونەوە بغز و غەرەزە لێبوردەی جێگای نابێتەوە تۆ ناتوانین لە کەسێکە لێبوردەبێت چونکە ڕقلێبوونەوە ململانەیەکی نابەرامبەرە دەر ئەنجامی تەعەسوب و دەمارگیری دێت کە تۆ ڕقل لە مەذهەبێکی ترە ڕقل لە ئاینێکی تر قەومیەتێکی تر ڕقل لە دەوروبەرێکی تر مرۆڤێکی ترە ئەم ڕقلێبوونەوە بە ئاسانی ناتوێتەوە گرێکی دەرونی ئاڵۆزە زۆر بە زەحمەت دەکرێتەوە زۆر باشە ئەو ڕقلێبوونی ئەمە باسی دەکەین ڕەنگە لە چەند قۆناغێکدا هەبێ یان لە چەند تەمەنێکدا دەزیت لام بکرێ یان بەڕێزی شلامەژپێک لە چەند تین و توێژێکدا هەبێتن بەڵام ئەوەندەی ئەمە تێبینیمان کردی ئەو ڕقلێبوونەوە ئەوەندەی لە نێو چینی توێژی ڕۆشنبیران یان توێژێکی ئاز بەرز هەبێتن ڕەنگە لە ناو کەسێکی سادە نەبێتن کە ژیانێکی سادەی هەبێتن لەبەرچێ ئەو معریفە ئەو کەسانێک کە خاوەن معریفێکی بەرزن ڕۆشنبیرێکی زۆرم بەڵام لە پاڵ ئەوەشدا بەشێکی بیرکردنەوە یان بەشێکی دیدگایان بریتە لە ڕقلێبوونەوە بەرامبەر بە کەسی بەرامبەر کە لە ئاستی خۆیاندان پرسیارێکی زۆر جوانە هەرچەند تۆ ئاستەکە بەرزتر بێت تۆ ڕقەکە ئەستورتر دەبێت چکە ڕقلێبوونەوە دەرەنجامی تەفاعلی ئیجتیماعی نیە دەرەنجامی بیرکردنەوەیەکی نەرێ نیە بیرکردنەوەیەکی سەلبیە و ئینسانەیە کە ڕقی لە کەسێک ترەوە دەبێتەوە بۆ نمونە بۆ یە دەڵێن کارلێکی کۆمەڵایەتی نیە ڕەنگە کەسێک ڕقی لە کەسێک بێتەوە هەر نەشی بینی بێ لە گۆرانی بێژێک بێتەوە هەر نەشی بینی بێ ڕەنگە ڕقی لە مارملەکە بێتەوە لە سیسرکە بێتەوە ڕەنگە ڕقی لە کابراک بێتەوە کە لەسەر جادا کاسبی دەکات کەیفی پێێنێ ڕقی لێ دەبێتەوە ناشی ناسێکەوەتە هیچ بەرکەوتەی کۆمەڵایەتیان نییە لەبینیدا جا پرسیارێکی زۆر جوانە ئینسان هەرچەند ئاستی هۆشیاری بەرزتر بێ و ڕقەکە ئەستورتر دەبێت چونکە بە هۆشیاریەوە ئەو ڕقە دەکات ڕەنگە لە بینی دوو کەسی سادە و ساکار دوو کرێکار دوو کەسێکە هەریەکان هی وڵاتێکترن مەگەر ڕق نەبێ خۆشەویستی هەبێت هاوکاریکردن هەبێ بەرکەوتێکی کۆمەڵایەتی هەبێ لە نێوانیاندا پەیوەندیەکی کۆمەڵایەتی هەبێت بەڵام کاتێک کە ئینسانەکان دەگاتە ئاستی ڕۆشنبیری لە ڕووی نووسینەوە لە ڕووی چیرۆک و ڕیواە و کۆمەڵشتی ترەوە خەڵکەکان ناشیرن دەکەن لە ناو نووسینەکانی خوانەوە لە کۆمنتەکانیانەوە لە فێسبوکەکانیانەوە خەڵکەکان ناشیرن دەکەن بێزەوەریان دەکەنەوە بە مرۆڤیان هەژمار ناکەن جنێوی پیسیان پێدەدەن ئەمە هەموو دەرەنجامی ئەوەیە کە هۆشیاریەکی هەیە ئاستێکی ڕۆشنبیری هەیە ئاستێکی تێگەیشتنی هەیە بە تێگەیشتنەوە ڕقی خۆی دەردەبڕێ بەرامبەر کەسێکی بەرەمبەرەوە بۆیە کارێکی سەختە لێی ببووری کارێکی سەختەوە لە پێناسەکەی باسمان کرد وتمان لێبوردن و پێکەوە ژیان جێ نابێتەوە کە ڕقت لە بەرامبەر کەسێکی ترەیە چکە ڕق تەعەسوبە دەمارگیریە ڕاسیزمە بۆ نمونە لە بینی دوو مەذهەب ڕقێکی زۆر ئەستورەیە هەرگیز پێکەوە ناتوانن بژین 1400 ساڵە ناتوانیەوە بێکەوە بژین بێکەوە دابریشن تەفاهمێک لە بیناندا هەبێت ئەمە ڕقەکەیە کە پێی دەڵێ بۆ ئەوت خۆشناوێت دەن هەر لە خۆمەوە ڕقم لێیەتی کاکەی چ زەرەری تۆیدا دەرێ زەرەریشم لەدا هەر کەیفم پێی نایە هەر ڕقم لێ دەبێتەوە بەڵام لەوە لێبوردەی و پێکەوە ژیان لەگەرەوە قبول ناکرێت چکە لێ ترسەی ئەو کەسێ ڕقاوی بێ ڕق ئەستور بێ جێگای هەڕەشە و مەترسیە لەسەرەتەوە جێگای دڵنیایی نییە لەگەڵی دابنیشی لەگەڵی ئیشکی لەگەڵی بژی چکە ڕۆژێک ڕۆژدان دەرفەتت لێ بێنێ لە ناوت دەبا لە بینت دەبا چکە ڕق لە ڕووی سایکۆلۆجییەوە حالەتێکی نەهاوسەنجی بۆ تۆ دروست دەکات لە مێشکت حالەتێکی نەهاوسەنجی دروست دەکات ئیستقرارت نامینێ ئارامت نامینێ هەتا وەکو کارەکان جام نەدەی ئینجا ئارامگیر دەبیت و مستەقەر دەبیت زۆر باشە زۆر زار هەیە ڕق لە نێوان دوو کەس دروست دەبێتن یان لە نێوان دوو گرووپ دروست دەبێتن لە نێوان دوو لایەن دروست دەبێتن بەڵام ئەگەر لەسەر ئاستی تاکە کەس ئەمە قسان بکەین ڕەنگە دوو کەس کەسێک ڕق لە کەسی بەرامبەر بێتەوە بەڵام کەسی بەرامبەر هیچ هەست پێ نەکاتن یان کەسی بەرامبەر بە شتێکی ئاسایی وەرگرتن و بە هەمان کەسێکی ئاسایی کەسی بەرامبەر قبول بکا یان پرسیارەکانی یان ژیانی ڕۆژانی لەگەڵ بڕێ بکە ئایا ئەو ڕقی کەسی ئەو کەسی کە ڕقی لە کەسی بەرامبەر دەبێتەوە ئەری کەسی بەرامبەر چۆن هەستی پێ بکاتن و لە کاتێکدا کە زانی بەرەنگداربوونەوە یان وەڵامی چی بێتن کاکاری خۆی ئەو ڕقە بۆیە سەختە و هەزاران ساڵ دەخایەنێ وانە ئەمە یەکشت هەیە زۆر جێگای پرسیارە ڕق ئەوەیە کە تۆ ڕق لە کەسێک کە بێتەوە مەرج نییە ئەو کەسە پێی بزانێ
بله مرج نییە ئەو کەسە پێی بزانێت مرج نییە ئەو کەسە ئاگاداری ئەوش دەبێ ئێستا تۆ کێشەیەك لەگە کابراکە ئەو دەزانین کێشە لەسەر پارەی لەسەر میراتە لەسەر وەزیفەیە لەسەر شوێنە دەزانێت ئەویش دەزانێت کێشەت هەیە لەگەڵی بەڵام کاتێک کە ئینسانێک ڕق هەڵدەگرێت ڕق هەڵچوونێکی ناوەی ئینسانە لە عقلی باتنەوە دروستە بێت لە لا شعورەوە دروستە بێت یعنی هەڵچوونێکی نەرێنی ئەو ئینسانەیە ڕقی لە کەسێکە بێتەوە بێ ئەوەی ئەو کەسێک بەرامەر زۆزارێ پێی بزانێ ڕەنگە ئاویش ڕقی لێ بێتەوە ڕەنگە پێی بزانێ ڕەنگە تۆ زۆر زارەیە ڕق لە ملەتێک دەبێتەوە دەڵێ ئەو ملەتەواوە بە خۆت هەرق لێ دەبێتەوە نە بینیوتن نە ئاگاشی لە تۆیە نە تۆش دەناسێ بەڵام تۆ هەرق لێ وەکو بڵێن زۆر زارێ ڕقمان لە میانمارە وانە یان دەنگ و درقمان لە پۆلپوتە پۆلپوتی ئەوەی هەندۆڕاست و نازانم ڤێتنام و ئەو شتانە ئەنی کاتێکە ڕق لە کەسێکە ئەوە تو ناناسێ هە لە خۆتەوە ڕق لێتی دژمناتی دژمناتی دەکەیت و شتەکانی بەکار نایانی ئەمە خاڵێکی زۆر زۆر سلبیە بۆیە ڕق شتێکی زۆر مەترسیدارە بۆ هەڵگرسانی شەڕێکی شاراوە لە ڕووی سایکۆلۆجیای هەواڵگریەوە ڕق ئەوەیە کە تۆ شەڕێکی بەردەوامی نەبراوە و شاراوە دەکەی بێەوەی کەس ئەوەی بەرامبەر پێ بزانێ لە ناوی دەبیت راپۆرتی لەسەر دەنووسی یاخود ئەتەوێ ئەو کەسە زەرەر بکە ئەو کەسە تێ بکەوێ بێ ئەوەی ئیعلانی شەڕی کردێ لەگەڵەوە چوە کەسی ڕقاوی هەرگیز ئیعلانی شەڕ ناکە هەر بەتزی شەڕ دەکا ئەیوێ لە ناوی بات و پانی کاتەوە تێی بە جا زۆر زارێ کەسی ڕقاوی ڕقی لە کەسێک بێتەوە ڕەنگە ئەم کەسە کەسێکی چالاک و ئەکتیو بێ کەسێکی باش بێ کەسێکی بەناوبانگ بێ هیچ زەری لە تۆ نەدەیە زۆر زارێ بیستومان دەرکا کە ئەو کابرا هیچ زەرری لە تۆ نەدا لە باب و باپیرتی نەدا هیچ علاقە بە تۆ ڕق لێتی دەرێ هەر لە خۆمەوە کەیفم پێناو لە خۆمەوە ڕقم لێتی جا زۆر زارەیە ڕەنگە نوشتەی لێ بکە سەحری لێ بکە و شتانە هەرچەندە خۆم باوەڕم بە شتانە نییە ڕەنگە ئەو شتانەی لێ بکە ڕەنگە تووشی زەرەر وشتوای بکات کاتێککە تووشی زەرەرە بێ تووشی مردنە بێ تووشی جەرگ سوتانە بێ دەرێ الحەمدوڵە خۆ تووشی ئەو شتانە بوو بە زەرەر و بە مردنی ئەو کەسە دڵی زۆر زۆر خۆش بەڵام ئەوی کە کێشەی لەگە کابراکە یگە کابرا بمری زۆر خەفەت بارە بێ دەری وڵی بەداخەوە بریا و کێشەم لەگەڵی نەبایە بریا لەگەڵی پێک هاات بامەوە گردنی ئازا کردم ئەمە کێشە و ململانێ لە ڕووی دەروونیەوە زۆر زۆر فەرقی هەیە لەگەڵ کێشە ڕەنگە کێشە هەشتێکی کاتی بێت ڕەنگە لەکتر تێنەگەیشتر بێت ڕەنگە لە نەزانی بێت لە نەزانی بی چێشە لەگە کابراکەیە ململانێ شتێکی ئەسەن باشی شاندێکجا بەڵام ڕق لە ئەنجامی تێگەیشتنە لە ئەنجامی تێگەشتن و لە ئەنجامی هۆشیاریەکی زۆرە کە ڕق لە کابراکی بەرامبەر دەبێتەوە بەڵام زۆر زارەیە دوو کابرای سادە هەرێکی وڵاتێکن هەرێکە زمانێکیانێ هەرگیز ڕقیان لەکتر نابێتەوە لەبەر لەسەر ئاستی سادەی خۆیان یەکتریان خۆشە بەڵام کابرا هەبێ بازرگانێکی گەورەیە دکتۆرێکی گەورەیە یا خۆت پرۆفیسۆرێکی گەورەیە ڕقی لە و پرۆفیسۆرێکی تر دەبێتەوە کە منافەسەی دەکات کە هاوشانیەتی کە لەو زیرەکتر و بەتوانێت بۆیە ڕەگ و ڕیشەیەکی ڕەگەز پەرستانەشی هەیە ڕەگ و ڕیشەیەکی ڕەگەز پەرستانە هەیە زۆر بە زەحمەت ئەتوانی چارەسەر بکرێت ڕق لە ئینساندا وا لێ دەکات بێتە بغز و غەرەز غەرەز لە کابرای هەڵدەگری و قەتی ساف نابێتەوە قەتی باش نابێتەوە هەر ئەم ڕقەش نابێتەوەی یعنی ئەوەی تێکچوونی شیرازەی خێزان و شەڕکردن لە بینی دوو تایف دوو کەس دوو بەرەباب دوو خێزان دوو ماڵبات دوو تایفە دوو عەشیرەت کاکە لەسەر سێ بەشەڕات لەسەر هیچ بەشەڕ ناتن ئەم بەڕێزە کێفی بەم بەڕێزە نایە و ئەم بەڕێزە ڕقی لەم بەڕێزە ئیتر شەڕێکی گەورە دەکات و ئێستاش لە کوردستاندا ڕق گەلێک زۆر بووە لەبەر چی لەبەرەوەی نادات پەروەری کۆمەڵایەتی هەیە نایەکسانی هەیە لەبەر ئەوەی خەڵک لە ترسێکی زۆر فۆبیایەکی زۆردا دەژی لە فۆبیای ئایندەدا دەژی نازانی چی بکە خەڵک ماندووە هیلاکە شەکەتی دەرونی هەیە
ماندووی دەرونی هەیە جا ئەوەیە ڕقی لە هەموو شتێکی دەوروبەر دەبێتەوە ینی ڕقەکە گەشتۆتە ئەو ڕادێ دەڵێ ئەم وڵاتە با وێران بێ هەرچێک دێ بابێ وێرانێ ڕقم لەم کوردستانێ بەجێ دێڵم دەڕۆم لە ناو دەریا بخنچێم ئەوە بم ئەو پێشتریش ئەیوت وڵات ئەوە شام شەکرە وڵات شێرنتن و پێشتر دەیگووت ئەگەل لە برسان و بێبەرجییا ڕق هەڵێنم نۆکەری بێگانە ناکەم تا ماوەم لەسەر ئەرز دەڵێم کوردم ئەمن ئێستا ئەوانن نەما گاڵتەی پێدێت کە پێشتر پێدەگوتیان کوردستان یان نەمان ئێڵە ئێستا دەریان ئەوروپا یان نەمان ئەمانە ئەمانە ڕق بووە ڕق لە دڵی خەڵک بووە ڕق و بۆ شتێکی ترەوە ئینسانێک لە دەر ئەنجامی کاسێتێکی شۆڕژێرانە یان کتێبێکی شۆڕژێرانە یان هەر کتێبێکی ترەوە خۆی بەکوشت بدا و خۆی بەلەسێداران بدا کەواتە نەبوونی دادپەروەری نەبوونی یەکسانی نەبوونی با بڵێن کەسانی دڵسۆز لە ئاسی بەرپچارەتی وای کردو کە ڕق دروست بێت و ڕق لە هەمومان سەرچاو بێت ئێستا لە کوردستاندا ڕق لەو پەڕی لووتکەدایە بۆ کەیفمان بێکترنە شەڕ لەسەر شتی زۆر زۆر بەسیت دەکەین شەڕ لە نێوان خوشک و برا هەیە باوکێک منداڵێک لە کاتی خەوە باوکی خۆی کوشت دایکێک کوڕەکەی خۆی فڕەدا خوشکێک برایەکەی خۆی کوشت دوو خوشک دایکیان سەر بڕی هەموو ئەمانە دەبیستی و ئەمن دەبەرهەمی ڕقەکەیە ڕەنگە ئەوانە ڕقاوی نەبن بەڵام بەرهەمی ڕقاویەکەیە پێشتر پێیان دەگوت کەسێک کەسێکی بێگانەی کوشتووە لەسەر پارە ڕێی قاچاق و کەمینی لە بۆدانەتەوە کوشتێتی دوو کەس لە بازار بەشەڕ هاتن بێگانە بوون بەڵام ئێستا بێگانە یەکتر ناکوژێ ئێستا ئەوانە یەکتر ناناسن یەکتر ناکوژێ دەڵێ من تۆ ناناسم بۆ شەڕ لەگە بکەم دەڵێ تۆ ناناسم بۆچی گولت پێوانم ڕاستە قەدر لێ کردوم حواڵی خوایبی بەڵام ئەچێ دەڵێ تۆ ئامۆزایە گە فێڵم لێ بکەی ئەدی بێگانە چی بکە چێ ئامۆزایە کوژێ چێ دایک یە کوژێ باوکیە کوژێ خوشکیە کوژێ برایە کوژێ خەسوێ کوژێ ئەوەی دەکوژێ ئەمانە هەمووی بەرهەمی ئەو ڕقەیە ئەو سایکۆلۆجییا ڕقەیە کە ئێستا دروست بۆ لە دڵی هەموومانەوە ڕقمان لێکتر دەبێتەوە دوژمنایەتی یەکتر دەکەین بە شکستی یەکتر دڵخۆشە بین و شادی دەگێڕین دڵمان خۆش دەبێت ئەمە خاڵێکی زۆر زۆر سلبیە خاڵێکی زۆر زۆر نەرێنیە ئەمە بەرهەمی ڕقەکەیە بۆیە کۆتایی نایەت ئێستا لەبینی ئەو دوو مەسەبەی کە هەیە یعنی لە وڵاتێکە ئاژین پێکەوەی نراوسەیەکردین بەڵام هەرگیز هەرگیز پاک نابینەوە چکە ڕقەکە بۆتە دەمارگیری بۆیتە تەعسوب لە بینی یەکترەوە جا مرۆڤ زۆر زارێ ڕقی لە خۆیە بێتەوە خۆیە کوژێ عینادی لەگەڵ خۆی دەکا ڕقی لە دەوروبەرەکەی بێتەوە ڕقی لە دایکی باوکی ڕقی لە هەموو کەسەکانی تر ئەبێتەوە بۆیە خۆشەویستی نەماوە بۆیە سیلێ ڕەحم نەماوە دڵسۆزی نەماوە پاکانە نەماوە پێشتر مامۆستا ئاری ئەگەر لە گەڕەکێکە یەکە بکوژرابایە یان بمربایە ئەو گەڕەکە دەتاسە ئەو گەڕەکە یەک هەفتە تەلەڤیزیۆنی پێنەدەکرد و سەری نەدەشوشت توشتیوان نەدەبوو هەمووی دەتاسا و تووشی کارەسات دەبوو تووشی سەدمە دەبوو ئێستا سیارە وەردەگەڕێ ژن و مێرد و منداڵی ساوە و منداڵی تری تێدایە وا لە ناو سیارە دەسووتێنە و دەچێت سێلڤی لەگەڵەگرێ ئەچێت تەسویری دەکە ناچێ ڕزگارێ بکە گاڵتەی پێ پێکەنێ پێکەنێ فرمێسک لە چاوی نیاتە خوارێ پێکەنێ هەموو شتە جوانەکانی دوێنێ ئەمڕۆ ئێستا ناشیرن و قێزەوەن بووە ئەو شتە جوانی کە کوردستان سوێندی بە کوردستانە خوارد و بە خاک و نیشتیمانە خوات ئێستا ئەوەی دەکات نەفرەتی لێ ئەو شتانێککە دیکتاتۆر بوو دیکتاتۆر بوو دوژمنی هەمومان بوو پێشتر دوژمنێک کۆی کردینەوە یعنی دوژمن هەمومانی کۆ کردەوە هەرچەند جیاوازی بیر و ڕامان هەبایە بەڵام ڕقمان لێکتر نەبوو یەک دوژمن کۆی کردبووینەوە ئێستا ئەو دوژبنە بۆتە براگەورە و سەرکردەیەکی دڵسۆز و سەرکردەیەکی ئەوە ئێستا بەرژەوەندی لێکمان دەکات ئێستا ئەو دوژمنە پارچە پارچەمانەکات هەڵی بەشاندینەوە بۆیە ئەمە ڕقە لە بینی یەکترمان دروست کردووە ئەوەندێ ڕقمان لە یەکترە ڕقمانە دوژمنی سەرەکی نییە
بۆی ڕق زۆر مەترسیدارە ئەو تەوەێت تو باسر کرد یعنی بەڕاستی تەوەێکی زۆر هەڵەگرێ زۆر شیکردنەوە هەڵەگرێ کەسێک ڕقی لە کەسێک بێتەوە مامەساری هەرگیز پاک نابێتەوە من کێشەم لەگەڵ تۆدا هەیە ململانێم لەگەڵ تۆداە دەکرێت پێکەوە دانیشین دەگرێت گفتو گۆ بکەین بەڵام کەسی ڕقاوی قەت ئامادە نییە لەگەڵت دانیشە و لەگەڵت مجادلە بکە ئەوە نییە گفتوگۆی دۆستانە و گفتوگۆی دیبەی تو نازەم ئەوشتانە نییە لە ڕقاویدارڕزەکە زۆر باشە ماوس باس لە ڕخەکان کرد ڕقی بەرامبەر ڕق لە کەسی بەرامبەر ڕق لە کەسە نزیکەکان بەڵام ئەگە بعد لە ڕق بخێن ڕقی خود زۆر جارهەیە ئینسانەکە وی هاات کە ڕقی لە خۆی دەبێتەوە ئەو ڕێبوونەوە لە خۆی لە ڕوانگەی دەرونیەوە یان باڵێن ئەو گرێ دەرونیانە چنەکە وەرەکەکە ڕقی لە خۆی بێتەوە ڕق لە ژیانی خۆی ڕقی لەبوونی خۆی بێتەوە ئەویان لە بەرچێ ئەمە ڕقێکی زۆر ئالۆزە ئالۆزە زۆر زاری و کەسانەکە حەز و ئارزوو هەوەز بازیان گەلێک زۆرە هەوەز بازیان گەلێک زۆرە یعنی دیانەوێت بە هەمونەوەێک ئینتیقام لە خۆیان بکەنەوە ئەتر مادی هۆشببەر بەکاردێنن ئتر شتی شزوزی جنسیرەکان ئیتر باندی مافیا دەبن ئتر بە هەمونەوەێک ئەوە دەکات یعنی فەسادی دەکات گەندەڵی دەکات ئەمانە زۆرێکە لە ڕق لە خۆ لە خودی خۆیەوە بێتەوە زۆر جاریش هەیە کەسێک کەس هەیە خەڵکانەکەن عینادی لەگە دەستەی خۆیان دەکەن دوش بنیاتی خۆیان دەکەن زۆر جار هەیە ئەوە دەبێت ینی هەولی خۆکوشتن دەدا هەولی ئەوە نادا کەسێکی باش بێ کەسێکی دڵسۆز بێ هەولی ئەوە نادا ئامۆژگاری خەڵک لە جێ بگرێ هەوڵ نادا عقیدەیەکی پتەوی ئاینی باشی هەبێت و کەسێکی دڵسۆز و چاکە کار بێت دای من حەزی لە خراپە و حەزی لە شتێکترەوە ئەمانە ینی وەکو قەترێک بۆنی بۆگەنین کە بە هەموو ژوورەکە بڵاو دەبێتەوە بۆیە ئەوانە چاکسازیش ناکرێن ئیسلاحیش ناکرێن نە بە دین نە بە پەروەردان نە بە یاسا نە بە سزا ئەوانە ناکرێن و خراپتریش دەبن ئەمە یەکێکە لەوانە کە ڕق بەرەمەر خودی خۆیەوە دەوێت کەسێکی ڕێز لە دابوو نەریت نەگرێت ڕێز لە یاسا نەگرێ ڕێز لە بەها کۆمەڵاتیەکان نەگرێ ڕێز لە ئاین ناگرێ ڕێز لە دروستکراوی خی گەورە ناگرێت دژاتی هەموو شتێک دەکات ڕقی لە هەموو شتێک دەبێتەوە هەموو شتەکانی جوانتێک دەدا جا ئەمانە دەروناسان دەڵێن لە غریزەکانی ئینسان لە ناو غریزەی ئینساندا دوو غریزە هەیە غریزەی مەرگ و غریزەی ژیان لە ناو غریزەی مەرگ ئەو غریزەی مەرگیان زۆر زۆر بەهێزە و جۆرە کەسانە واتە غریزەی تێکدان و غریزەی لە ناو بردنە غریزەی تێکدان و غریزەی لە ناو بردنە وارۆ دەڵێ سادیزم و ماشۆسیزم هەیە ئەم سادیزم و ماسۆشیزمە بە ئازاردانی خۆت و ئازاردانی کەسانی دەوروبەر هەز بە خۆشی و بە لەززەت دەکەی ئاخر کەسی ڕقاویش هەروایە کاتێک کەسی بەرامبەر ئەزیەت دەخوات و کەسی بەرامبەر زەرەر دەکا و دڵی زۆر زۆر خۆشە بێ پێکەکەی نۆش دەکا دڵێ بەدەستی خۆم نەبوو بە دڵی خۆم بوو دەڵێ زۆر زۆر مرتە هەم کە کابرا زەرەری کرد دەعمی کرد مرد وایلیات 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 یعنی ئەمە یەکەکە یەکەکە لە گرفتەکانەوە کە لە غریزەکەیدا هەیە کەسێکی شەهوانی و کەسێکی دوور لە هەموو دابوو نەریت و هەموو قیەم و هەموو ئەخلاقێکەوە بە دوای شەهوەتەکانی خۆیدا دەگەڕێت شەهوات نەک مەسائلی جنسی بەڵکو شەهواتەوە هەموو مەلەزاتی ژیانە دەخواتەوە قومار دەکات دەکوژێ دەبڕێ ئامادە داچی خۆی لە پێێنە و پارە و میرات بکوژێ بابی خۆی ژەهر خواردی بکە بەس ئەوی میراتی ببینێتەوە پارەی دەستکەوێت بەس خۆی و خۆی خۆم باش بژیم ئیتر هەموو عالم خویەکە لە برسان دەمرت و خی دەکرد دەمرت ئەمانە جۆرێک لە غریزەی شەهوانی مەترسیداریان هەیە کە پێدوتر غریزەی مەرگ غریزەی تێکدان غریزەی لە ناوبردن غریزەی خاپوورکردن غریزەی خاپوورکردن غریزەی ڕووخاندنە ئەمە سادیزم و ماشۆسیزمە وەکو غریزەیەکە ئەگەر خەڵک ئەزیەت نەدا و خۆی ئەزیەت نەدا هەز بە ئیسراحەت ناکە و شەو خەڵک لێ ناکە ئەمانە زۆر زۆر زەحمت چارەسەر دەکرێن و چاکسازی دەکرێن چونکە هەتا ئاین ناتوانێت چاچیان کە خۆ ئەگەر بکرا بە ئاین ئەوانە چاچیان بکات ئەوەی خۆی
متدەین دادنێ ئەوەی ئاینە هێرگیز شتی خراپی نەدەکرد و شتی نەدەکردەوە. ئەوەی پەروەردە ئەوەی ئاین پێ ناکرێت قوتابخانە، قوتابخانە پێی ناکرێت پەروەدەی خێزان، پەروەدەی خێزان پێی ناکرێت کەسی بەرامەرەوە پێی بکرێتەوە. بۆیە کارێکی قورسە ئەو مرۆڤە بێتە مرۆڤێکی ئاسایی، بێتە مرۆڤێکی ئاسایی و مرۆڤێکی سەوی. زۆر باشە. ئەوانی باسمانکرم باسمان کرد کە زیاتر ئینسانەکان توژۆن، بەڵام ئەگەر بێت ئەمەمانە لە دەستپێکەوە لە بنبرەوە یان بابێن لە دەستپێک خۆناسین هەولی ئەودەنکە ئەو ڕقە نەبێتن، ئەگەر لە منداڵ و یان نەوجوانەوە دەستپێ بکەین، چۆن وا بکەین کە ئینسانەکان لە دەستپێکی خۆناسینی ژیانیانەوە یان ئەوەی کە ژیان دەبینن ئەو ڕقە نەستێتن ئەودڵیان خۆشەویستێک دروستکەین لە بڕی ئەو ڕقا، لێبوردەی دروستکەین لە بڕی ئەو ڕقا. لە منداڵان نییە فێربوونە، دوای وردەوردا بێتە کەلتور، ڕقە بێتە کەلتورەوە. یعنی هەل لە خۆمانەوە ڕقمان لە رووسیا لەبەرەوەی ئۆکرانی بە غریب دادەنین، لە خۆمانەوە ڕقمان لە فلانە و لە قوبلسە و لە ئاتر ئەمە هەل لە خۆمانەوە ڕق بێەوەی هۆشاریەکمانە بێت لە نەتیجەی ئەو شتانەوەیە. منداڵ ڕق نازانێ، ڕق نازانێ، بەڵام کاتێککە دایک باوک فێرە و ڕقیان دەکات، ئەێ ڕقی لە باڵندەکان بێتەوە، ڕقی لە مێرولە بێتەوە، چکە مێرولە زیانی پێدەگەینێ دایکەکە هاوارەکە ڕقی لە سیسرکە و مارمیلۆق و بۆق و نازەم ئەو شتانە دەبێتەوە. ڕاستاتوو ئەوانە خۆماڵی نین بابرێن بێنە ناو ماڵەوە، سیسرکە و مارمەلەکە خۆماڵی ناکرێت، ئەتیرەوە ڕق لەتاکەیت ڕق وایلەکە فێریەکە بیکوژێ. جێشی دەداتە دەستداری ماسیحی دەداتە دەست دەڵێ لیدا نارزانی لێ دەدەێ حیکا لیدا ئەزدا کە پێدەکەنی ئافرینا واتە کوشتنی شتی جوولاوە لی دەدا، ڕقی لە سیسرکە بێ، ڕقی لە مارمەلەکە بێ، ڕقی لە چۆلەکە بێ، لە پشیلە بردی دەداتە دەست و دەرێ بەردەکەی بۆ پشیلە دادە. منداڵ ئەوەی لە مشکی دەچەسپێ هەر جارێک پشیلە ببینێ کەروێشک ببینیان سیسەکە بێ بیکوژە بێ بەردی تێگرێ بێ بیفلی قێنێتەوە، بیفلی قێنێتەوە، پانی کاتەوە اینجا پێش پێ بکەنێ. ئەتر ئەمە وردە وردە وایلێ دەچێتە کۆڵان، کاتێکە ئەو کۆڵانە بێ ئەڵێ ها لەگە ئەو ماڵە نەگەڕێ، ها ئەوانە کریسیانە نا ئەوانە ئارە بن، ئاها لەگەڵوانە نەگەڕێ و ماڵە ینی پێ دەڵێ لەگەرەوە نەگەڕێ، ئەڵێ بەس لەگە فلان کەسی بگەڕێ، ها و لەگەڵەوەی نەگەڕێەوە زۆر بابی زۆر ئەوەیە، وانە؟ ئەوە داچی زۆر هار و هاجە، یعنی بازی داکووا بکەی بە منداڵەکەی دادن، ئەو دەچی گەمەی لەگە منداڵەکەی دەکە، نازانی داکوبابی هەڵە لێکتر هەڵەشینەوە تەلاق درایە مردووە، ئەمە عارەبە، ئەمە مەسیحە، ئەمە یەزیدە، نازانێت نازانێت ئەوە دەزانانی منداڵە گەمەی لەگەڵ دەکا. دایکەکە پێی دەڵێ نەکەی لەگەڵ ئەوانە پیسن ئەوانە ئەوانە ئەتر ئەوە ڕقەکە دروست دەبێت لە مێچی دروست دەبێت دروست دەبێت غەیری قومیت هەمووی پیسە، غێری دینەکەی خۆم هەمووی ناپەسەندە، نابێ قسەی لەگەڵە بکەم. ئەگەر ئەو کەسێک بەرەمەرم بە زمانی من قسەنەکە نابێ بسمە ماڵیان، نابێ لەگەڵی تێکەڵاو بم، نابێەوە بێ ئێتر کە گەورەشە بێ ئەچێتە کولێش کەسێک لە دوو ئەوەی دەگەر کە هاو زمانی خۆیتی، لە دوو دەگەر هاودینی خۆیتی، هاو مەسەبی خۆیتی، تەب قەسە لە خۆی دەچێت، بەڵام ئەوانی کە لە جیاواز بێ ڕقی لێەتی لەبەرەوە لە منداڵی فێرکراوە، کەواتە لە منداڵی فێر دەکرێت. ئەم ڕقە وردەوردە بەرزتر دەبێت، ئەستورتر دەبێت تا دەگاتە ڕادەی ئەوەی کە دەتەقێتەوە دەبێت لە ناوبردن و شەڕ. وچی هندۆس و ئەوەی ئیسلامەکان لە هینکە هەر بەس بیزانانی بە سەر یەکتریان بەدەبڕی وەکو تچۆ و هیتۆ لە ئەوەی لە ڕوان دای. بێ ئەوەی کەبدان کابرا لە ناو مەزرایی بە خۆی دانیشتیەوە کەبزار ئەوە یەکسەر سەری دەبڕێ وەکو سنە و شیعە هەموو ئەوانەیە. کامرە قەرە چی دروست بوو پێی دەڵێ کاکە ئەمە جیاوازی چێ لە بینی ئەو شتانە ئەو جیاوازەکەی دروست بوو نازانێ، نازانێ بڵێ هندۆس و ئیسلامەکان چی بوو نازانێ، ئەو شتان نازانێ، هەر ئەوە بیگرە و بیکوژە، وەکو منداڵەکەی فێر دەکەن ئیتر ئەوە مشکە بگرە و بیکوژە. ئەمە پشیلێ و لیدە و ئەوەی بکە، ئیتر هەر پشیلێک لەر شوێنك ببینێ دەیکوژێ بێ و بزانێ لە بەرچی لی دەدا لە بەرچی دەیکوژێ، ئەمە خاڵێکی سەرەکی. زۆر باشمان سەبەرنامەکەمان بەرە کۆتایی دەچی، بەڵام دو ڕەنگە قسە زۆر بوو لەسەر ڕق لێ بوو گەلێگەلێ زۆر بێگومان دو قسەی بەڕێزیان دو پایامی بەڕێزی چیە لەسەر ئەوانەی کە ڕقێکیان بەرامبەر بە
کەسی بەرامبەر هەیە هەم لە ئەندامانی خێزان هەم لە بەرامبەر لە فەرمانگایان لە شوێنە گشتەکان یان لەو شوێنانە کە بەریەککەوتنیان هەیە چ پەیامێکی لە بۆیان هەیە؟ ڕق لە حالەتێکی کەسی بۆ نەخۆشیەکی کۆمەڵایەتی بەداخەوە بۆ نەخۆشیەکی کۆمەڵایەتی من دەڵێم حەیف وان لێکردین کە ڕقمان لە هەموو شتێک بێتەوە ڕقمان لە ئەو وڵاتە بێتەوە کاولبوونی وڵاتە بحبێنی بۆی چکە لەوەرە بەشی توی تێدانی ئینتیماوت لە سۆزی و خۆشەویستیان نەهێشت ئەمە خاڵێکی لاوازە ئەبێ ئێمە لە خێزانەوە دەست پێ بکەین لە ناو خێزانەوە خۆشەویستی و ئینتیما دروستکەین ئەبێ لە قوتابخانەوە دەست پێ بکەین ئەبێ لە شوێنەکانی ترەوە دەست پێ بکەین یعنی ئەتوش هەتا قوتابخانەش تۆ هەر پرۆگرامێکت هەبێ ئەگە پرۆگرامی ئەهلی جیاوازتر بوو لە حکومی ئەمە خەتەرێکی زۆر گەورەیە خەتەرێکی زۆر گەورەیە هەر بەرپرسێکی باڵا ئەڵێ کارەسات دەگوزەرێ لە قوتابخانەی ئەهلی جا ئەمە و ئەمەیە ڕق دروست دەکا و شت دروست دەکا تکایە ڕێزی مامۆستا بگرن تکایە ڕێزی نووسەر و زانا بگرن تکایە ڕێزی کەسانی بەتوانا بگرن کەسانی لێهاتوو بگرن تکایە قوتابخانەکە بە مەقڕەکانمان خۆشتر نەبی لە قوتابخانەکانمان هەر کاتێکگەر مەقڕەکانمان شوێنی حزبی و کۆبنی و حزبی خۆشتر بوو لە قوتابخانەکان تۆ دەست لەو ملەتە بشۆ ئەبێ قوتابخانەکان زۆر زۆر خۆشتر و باشتر بێت تۆ دەکرێت لە هەر شوێنێکا کۆبینەوەی حزبی بکەیت دانیشتن بکەیت حەفلە و ئاهەنگ بکەیت بەڵام ناکرێت لە قوتابخانە ئەو شتانە بێت کاتێک ئوتێلەکانت خۆشتر بێ لە شوێنی ڕقس و سەما خۆشتر بێت لە قوتابخانەکان ئەو ڕقە هەر ئەستورتر و هەر ئەستورتر دەبێت بۆ دەبێت قوتابخانەکان یعنی بەهشتی سەرزەمینی قوتابی بێت قوتابی ئەوەندە قوتابخانەی خۆش بێ بە زۆریش نەچێتەوە ماڵێ نەچێتەوە ماڵێ بەڵام بداخەوە زۆر زارێ قوتابی کە دەچێتەوە ماڵێ قوتابخانە دایکی یەک کۆمەڵ گلەی لێ دەکاتەوە لەبەر جلچی هەموو تۆزاوی هەموو پیسەوە هەموو ڕۆژێ دەشوە جە ئەوانەیە ڕق دروست دەکا تۆبێت لە پەروەردە دروستکەی پەروەدێکی لێبوردەی پەروەدێکی خۆشەویستی پەروەدێکی تەسامحی پێکەوە جان دروستکەی لەگە جیاوازیەکان چۆن کەسی جیاواز قبول بکەم ئەو جلێرە ڕق نامینێت دەستخۆل مامۆستا زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس بۆ تۆش بینەری بەڕاست لێرەدا هاتینە کۆتایی ئەڵقەی ئەوجارەی بەرنامەی دەروونزانی کە تەوری ئەوجارەمان تایبەت بوو بە سایکۆلۆژیای ڕق لێبوونەوەی ئینسانەکان بەداخەوە کە مامۆستا کۆمەڵە بابەتێکی باس کرد کە هەمووی هەست دەکەین کە ئەو ڕقانەوەی لێکردی ڕقەکان ئەستورتر بێت ڕقەکان گەورەتر بێت بەرامبەر بە ئینسانەکان ئەمە وەکو نمونە وەکو بابەت دەزیشەما کە بەڵام ئەمە دەمانەوێ تۆی بینەر بینەنانمان هەمیشە لە بازنەی ڕقلێبوونەوە دوورکەونەوە هەمیشە هەولی ئەوبدەن لە فەزای خۆشەویستی و فەزای لێک حاڵی بوون و فەزای لێک تێگەیشتن لە نێوان تاکەکانی کۆمەڵگا دروست بێتن تاڵقەی داهاتوو بەخوای گەورەتان دەستپێرین خواتان لەگەڵ